بە ناوی خوا. باسی جوملەی ئەمڕۆ. ئێ. باب الأول في الجملة وأحكامها. بابی یەکەم وتمان باسی جوملەیە و ئەحکامی جوملە، ئەحکامەکانیش چین؟ محلی الاعراب هەیە یا نیەتی، باسی ئەوەیە. وفيه أربع مسائل مضاف إليه وەڵا ئەڵێ مسائل چونکە صیغەی منتهای جموعە غیر منصرفە، حاڵەتی جەڕەی بە فەتحەیە، وەکو جەمعی مؤنث حاڵەتی نەسبەی بە جەڕەیە، بە عەکسەوە جەڕە نەسبەی هەر بە کەسرەیە. مؤمن مسلمات رأيت مسلمات مررت بمسلمات يلا ئەم چوار مەسئلە یەکەمیان المسألة الأولى مەسئلە یەکەم في شرحها لە شەرحی جوملایە جوملە شەرحەکا بۆ تەعریف جوملە جارێ چییە؟ ئەوسا هاتە سەر ئەوەی کە مەحەلیە لە ئیعرابا کامەیە و کامە مەحەلی نییە لە ئیعرابا. فەرمووی اعلم ان اللفظ المفید لفظ یعنی ئەوەی لە دەم دەرچێت کەلام الفاظ الفاظ ئەوەی کە لە دەم دەرەچێ بەڵام بە شەرتی مفیدی. مفید چییە؟ یوسەمە ئەوەلەن جارێ لەفظ لە دەم دەرچوو یعنی قسەیەک لە دەم دەرەچێت پێوترێ کەلام و جوملە. لەیرە موسەنیف کەلام و جوملە بە یەک ئەزانێ مترادف. بەڵام عولەمای تر جیای ئەکەنەوە ئەڵێن کەلام خاصە لە جوملە عامە. بەڵام ئەمیش ئەفەرموێ عامترە. بەڵام ئەڵێ ئە لەما کە هەردووکیان لەفظی موفیدن بەم ئیعتیبارە یەکێکن. بەم ئیعتیبارە یەکن. جا فەرموێ ونعنی یعنی نقصد، نعنی یعنی نقصد، ونعنی بالمفید مەبەستمان لە موفید چییە؟ مصنف ئەڵێ ناڵێ اللفظ المفید، ئەڵێ مەبەستمان بەو موفیدە چییە؟ ما یحسن السکوت علیه، تێگەی؟ بەڵام هەندێک موفید بە چی مەعنا ئەکەن؟ وەکو سیبەوەیهی مەسەلەن موفید ئەڵێن ما یفید فائدە جدیدە، یانی تەحسیل حاسل نەبێ، تێگەی؟ وەکو بڵێ وەک ڕۆژی ڕووناک نەبێ پێویستی بە قسەکردنێ. ئێستا السماء فوقنا، ها؟ ئەم السماء فوقنا لێرە جملە و کەلام، ما يحسن السكوت عليه مبتدا و خەبەر هەیە، وانییە؟ ئەم زەرفە خەبەرە بۆ سەما، وایە؟ بەڵام بەلای ئەوانەوە کە ئەڵێن فائیدەی جەدیدە بدا ئەڵێن کەلام نییە. السماء فوقنا تحصیلی حاصل، ئەمە وەک ئەڵێ وەک ڕۆژی ڕووناکە پێویستی بە قسە نییە. بەلای ئەوانەوە کەلیمەی موفید بە مەعنا ما یفید فائدە جدیدە بێ ئەمە کەلام نییە. ئەوەی ناگرێتەوە. ئەمە کەلام نییە، بەڵام بە مەعنا ما یصح السکوت علیه یحسن السکوت علیه بێ ئەو کەلامە. علیه بێ ئەمە ئیسە کەلامە، وا نییە؟ بەڵێ. جا هەندێکیش ئەڵێن جاری وا هەیە السماء فوقنا بە ئیعتیباری ئەڵێن مەعنای هەیە، یەعنی متکلم بە مخاطب ئەڵێ ئا ئەوەی کە تۆ ئەیزانی منیش ئەیزانم، نەک من ئاگادارەکەم بە لە شتێکی نەزانراو، ئاگادارتەکەم لەوەی کە تۆ ئەیزانی منیش ئەیزانم. ئا بەم ئیعتیبارەمە فائیدەیەکە، ئەمە مەعنایەکە. وەکو اللە ربنا مامۆستا. ئەویش هەروا. دەی بەڵام ئەسەح ئەوەیە ما یحسن السکوت علیه بێ، ئەمە ئەسەح. جا ئەمە کەلام ئەوەیە لەفزی موفید پێوترێ کەلام و جوملە. دوای فەرمیە وأن الجملة أعم من الكلام. بۆ لەفزی موفید ئەگونجێنێ موستەقیل بێ، ئەگونجێنێ موستەقیل نەبێ. موستەقیل یەعنی چی؟ یەعنی بەشێک نەبێ بۆ جوزئێ نەبێ لە کەلام. موستەقیل ئەوەیە نیسبەتەکە ئەگەر تام موستەقیل بوو، جوزئێک نەبوو بۆ بەشێکی تری کەلام، ئەمە موستەقیلە. ئەگەر ئەم جوملە ئەم نیسبەتە تامەیە. جوزئێک بوو بۆ شتێکی تر، ئەمە لێرە غێر مستەقیلە. غێر مستەقیلە. ئا، جا ئەوەی کە مستەقیلە کەلامیشە جوملەیشە، ئەوەی غێر مستەقیلە هەر جوملەیە. بۆیە ئەڵێ وان الجملە اعم من الکلام، لە هەردوو حاڵەتەکە لەفزی موفیدە، بەس بە ئیستیقلالیەت و غێر ئیستیقلالیەت جیا بێتەوە. یانی جوملە لەفزی موفید جوملەیە جا موستەقیل بێت یا غێر موستەقیل بێت، یانی ئیسنادێکی تامی موستەقیل بێ یا ئیسنادێکی تامی غێر موستەقیل بێت، بەڵام کەلام ئیسنادێکی تامی موستەقیل، یانی یەک بەشیان لە جوملە کەلامە، بەشەکەی تری کەلام نییە. یانی ئەمە ڕێخۆشکەرە لەمەولا بۆی تەقسیمی جوملە کا بە سوغرا و کوبراوە. تێگەی؟ ئێ. فکل کلام جملە ولا ینعکس. ینعکس یعنی چی؟ یعنی ليس كل جمل ليس كل جملة نا ليس كل ئەڵێ كل كلام جملة لا بەڵام هەموو جملەیەک کەلام نییە. ئا هەندێ جملە کەلام هەندێکیان هەر جملەیە ئەوانەی کە مستەقل نین پێیان ناوترێ کەلام. واضحە؟ بەڵێ. الا یری ئاگادار بە وەکو ئەمە عیباڕەتێکی عەرەبیە الا یری یانی نەک بڵێ ئایا نابینرێ خۆی مەعنا لەفزەکەی ئاوایە یانی وەکو بڵێ ئەی نابینی ئاگات لەمە نییە ئاگات لەمە نییە أن نحو قام زيد من قولك إن قام زيد قام عمرو يسمى جملة ولا يسمى كلاما. نابینی قام زيد خۆ ئەمە لەفزێکی مفیدە وایە، بەڵام بەوەی چوونە سەری حەرفی ئەداتی شەرت ئیستقلالیەتی لە دەست داوە سە جوزئی کەلامە لەم کاتە بە شەرت بە جەزاکەیەوە بووە بە قەید بۆ جەزاکەی إن قام زيد قام عمرو ئەسڵەکەی چییە؟ ئەگەر ئەگەر بیکەی بەم جوملەی خەبەری ئەم شەرتەیە بێ بە چی؟ قام عمرو عند قيام زيد ئاوای لێ دێ قیامە زەی قامە زەیدونەکە بێ بە قەید بۆ شەرت بۆ جەزاکە وی لە ئەسڵا جەزاکە جوملەیە لە ئەسڵا جەزاکە مەقصودە بەڵام ئەم قەیدە بۆی. ها؟ كلما كانت الشمس طالعة فالنهار موجود. بیکەی بە جوملەی خەبەری ئەڵێ چی؟ النهار موجود عند طلوع الشمس. ئاوا. إن قام زيد مامۆستا لێرە ما يحسن سكوته عليه نییە. نا. بۆ ئەی إن قام زيد ئەگەر زەید هەڵهات چی؟ ئیز ڕوونە. وانییە؟ چاوەڕێی وەڵامە مامۆستا مخاطب. ما يحسن آه ما ما يحسن السكوت عليه خودی قام زيد ئێستا نابێ بڵێ إن قام زيد. بە تەنیا ئەوەندە نابێ مامۆستا. چونکە ما يحسن قام السكوت نییە. زيد ئەگەر إن قامەی لە ما يحسن السكوت نییە. بەڵێ ئەوە نابێ لێ ڕاوەستی. هەر قام زيد خودی خۆی ما يحسن السكوت. بەڵام بەو ئینەی. بەڵام ئەگەر بەو ئینە وای لێ دێ ئیستیقلالیەت لە دەست ئەدا. بەڵێ. یانی نیسبەتەکە ڕاوەسێ بە شتێ ترەوە تەواو نابێ. ئیستیقلالیەت لە نیسبەتەکە نامێنێ بە هۆی ئینەکەوە. تێگەی؟ بەڵێ. ئا ئەوەیە. لەم کاتە جوملەیە قام زيد لەگەڵ ئینە. إن قام زيد قام زيد لەویا لەگەڵ ئەو کە ئینەکەی چۆتە سەر جوملەیە بەس کەلام نییە. و قام زيد خودی خۆی يحسن السكوت عليه بەڵام ئیستیقلالیەتی لەیران نییە. یانی لەوێ کە يحسن السكوت عليها بێت دوو حاڵەت ئەگرێتەوە. دوو حاڵەت ئەگرێتەوە مستەقیلیش بێت لە ئیسنادەکە یا مستەقیل نەبێت. مستەقیل بۆ کەلامیشە وەکو جوملەیە، مستەقیل نەبوو هەر جوملەیە و کەلام نییە. کەلام نییە. باشە؟ بەڵێ. بۆیە فەرمێ قام زيد لەو جملە شەرطیە يسمى جملة ولا يسمى كلاما. بۆ؟ لأنه لا يحسن السكوت عليه. لەم کاتە سکوت لەسەری ناکرێت یانی پێویستی بە شتێ تر بە تەواوکەرێ ترە تێگەی بە تەواوکەرێ ترە. تۆزێ ڕەکاکەتی تیایە ئەم عیبارەتە چونکە لەوێ ئەفەرموێ جملە ما يحسن کلام ما يحسن السکوت علیه لەگەڵ جملە وا نییە؟ بەڵێ. ئێمە لا يحسن السکوت علیه بێت ئەبێ جملەیش نەبێ چونکە لەوێ وتی کەلام و جملە ئەوەیە ما يحسن السکوت علیه بێت. کەلام جودای نەکردەوە کەلام و جملە. بەڵام ئەگەر بێژی لەبەرەوە مستقل نییە لە ئیسنادەکە مستقل نییە لە ئیسنادەکە ئەمە تەقریبەن وازحترە. مستقل نیە لە ئیسنادا ئێستا قام زید خۆ ئیسنادێکی تەواوە بەس کە ئینەکەی چووەتە سەر ئەو ئیستیقلالیەتە لە ئیسنادا لە دەست دەدا تێگەی ئاوا کە ئیستیقلالیەتی لە ئیسنادیشا لەسەر لە دەستدا لا يحسن السكوت عليه تێگەی ئێ. بۆیە عولەمایان کەلام و جوملە لە یەک جیا ئەکەنەوە وەکو موصەنیف بە یەکی دانانێ چونکە بە پێی ئەم قسەیە کە لا یحسن السکوت علیها بێت لەوێ ئەگەر کەلام کەلام و جوملە هەردووکیان ما یحسن السکوت علیه بێ ئەی لێرە چۆن لا یحسن السکوت علیه وانیە؟ بۆیە هەر جوملە کە عامترە لە کەلام ئەوەیە. لەفزی مفید ئەبێ قەیدێکی بۆ زیاد بکەی مستقل بێت لە ئیسنادا یا غێر مستقل بێ ئەگەر مستقل بێ لە ئیسنادا ئەمە کەلامە هەر لەفزی مفید بە مطلقا بڵێ مستقل بێ یا مستقل نەبێ هەردووکیان ئەمە جملەیە کەواتە عموم و خصوصی مطلق لە بەینیانا هەیە بۆیە ئا لێرە ئەفەرموێ وان الجملە اعم من الکلام عامی عموم و خصوصی مطلقە بۆیە فکل کلام جملە ولا تنعکس عکس ناکرێتەوە بعضێ کەلام جم بعضێ جملە کەلام بعضێ جملە کەلام نییە تێگەشتی؟ بەڵام لێرە ئەم لا تنعکسە عەکسی مەنتیقیمان مەقسەد نییە یانی بە پێچەوانەوە نیە کاڵێ هەموو کەلامێک جوملە جوملەیە عەکسەکەی چییە هەموو جوملەیە کەلام نییە بەڵام عەکسی مەنتیقی تێگەی کولی بە جوزئی عەکسەگرێتەوە تێگەی دەی بەڵام ئەم لەیرا بە کولی ئەڵێ ئەها كل كلام جملة ليس كل جملة كلاما ئاوا ئەڵێی. ئەی لە مەنتیقی؟ لە کە عەکسی ئەکەیتەوە. لە مەنتیقی گەر عەکسی کردی. ئەڵێ بعض جملة كلام وبعضها ليس بكلام ئاوا. مەبەستی کل لە مەنتیقی جزء. کل ئەبێ بە جزء چونکە کل بە کل ناکرێ لە موجیبە چونکە لە هەندێ جارا غەڵەت دەرەچێ. بەڵێ بەڵێ. ئێ. ئه ثم الجملە ئەمە تەعریفی جوملەی بۆ کردیت کە لەفزێکی موفیدە بەڵام وتمان ئاوا بڵێین لەفزێکی موفیدی مستقل ئەگەر بڵێ لەفزی موفیدە مار جوملەیە جا مستقل بێ بەم لە ئیسنادا یا مستقل نەبێ هەردووکی ئەگرێتەوە بەڵام لەفزی موفیدی مستقل کەلام. ثم الجملە تسمى اسمیە ان بدئت باسم ئەمشە خیلافی تیایە جوملەی ئیسمی چیە ئەوەیە بە ئیسم دەست پێ بکا دەست پێ کرابێت بدئت یعنی دەست پێ کرابێت زید قائم زید ضرب مثلا بەم تعریفە زید ضرب جملەی اسمی ضرب زید ئەبێ بە فعلی تێگەیشتی؟ وإن زیدا قائم ئیتر مەبەستی پێ ئەوە بە فعل دەست پێ بکایە بە اسم یعنی مسند و مسند الیه لێرە معتبرە کامیان لە پێشە کامیان لە دوایە تێگەی؟ ئیتر ئەدات لەگەڵ جوملە بوو ئیعتیباری نییە ناوی جوملەکە ناگۆڕێت تێگەی؟ ان زیدا قائم ئەمە ئەدات حرفی مشبە بالفعلە بەڵام لە زەیدەنەکەوە حسێب ئەکرێ واتە بە ئیسم دەستی پێ کردووە. وهل زید قائم ئەمیش هەر بە ئیسم دەستی پێ کردووە چونکە هەلەکە ناگۆڕێ جوملەکە ناگۆڕێت. وما زيد قائما ئەوە مای مشەبە بە لەیسەیە بەلیسەیە بەڵێ. چونکە خەبەرەکە مەنسوبە تێگەی بەڵێ. ئەویش ما لەیرە هەر زيد قائم ئەوەش هەر وەکو ئیسمیە. وایە بە ئیسم دەستی پێکردبێ. وفعلية يعني ثم الجملة تسمى فعلية إن بدأت بفعل بفعل دەست پێ وەکو قام زيد وهل قام زيد وزيدا ضربته يعني خۆی ضربت زيدا. زەیدەنە. ضربته ئەکە تەفسیری ئەکا بەڵام ويا عبد الله لأن التقدير ضربت زيدا ضربته مفسرەکە هاورد مفسرەکە لا ئەچێت بۆیە ناو نابرێ بەیەکەوە بەڵام تەفسیری وەیا عەبدەڵڵای کردوە بە ئەدعو عەبدەڵڵا بەڵام ئەسەح ئەوەیە نابێ وا مەعنای بکەین چونکە یا ئینشایە جوملەی ئینشائیەیە ئیستیفهام نیداء تێگەی؟ منادی. ئا ئەمە ئینشائین ئەم جوملانە جوملەی خەبەری نین بە ئەدعو تەفسیری بکەیتەوە بێ بە خەبەری. بە خەبەری. بە هەر خودی یانی جوملەمان هەیە ئەدات و ئیسمێک جوملە دروست ئەکات ئەداتەکە مەعنایەکی هەیە مەعنایەکی وەزیفی هەیە یانی لە کاتی تەرکیبا لەگەڵ ئەو ئیسمە مەعنایەکی یصح السکوت علیه دروست ئەبێت. ئەوە یەکێکە لەو مەعنا لەو نەوعانە تێگەی؟ کۆمەڵێ شتی تریشمان هەر هەیە مەسەلەن عولەمایان واجب الحذف فعلێک تەقدیرەکەن بەڵام تەقری ئەگەر سەیری مەعنا بکەی ئەسەح وایە لەوێ فعل تەقدیر ناکرێ خودی ئەو گۆڕانی عیباڕەتەکە تەعبیر لە مەعنایەک ئەداتەوە تێگەی؟ لە نەحو ئەگەر خوا بیکا خوێندت مەوزوعێکمان هەیە ئەڵێ تەعەدودی مەبنا مەعنای وەزیفی مەعنای وەزیفی یانی چی؟ یانی کەلیمە لە کاتی تەرکیبا چەند مەعنایەک ئەدات جارێ هەیە بە گۆڕینی ئیعرابەکەی مەعنایەک ئەدات مەسەلەن بچڕین قەتعی سیفەت لە مەوسوفەکەی هاو ئیعراب نەبن لە مەعنایەک ئەعنی ئەوانە تەقدیر ئەکرێ بەس خودی مەوقعەکە بەبێ ئەو حە چونکە ئەگەر حەڕەکەکەیش بگۆڕی قەرائینی تر هەیە کە ئەمە هەر سیفەتە بۆ ئەو بەڵام ئەو گۆڕینی حەڕەکاتە مەعنایەکی زیادە ئەدات بۆیە دەیگۆڕن ئیتر فعل لەویا موقەدەر ناکرێ بڵێ ئەمە مەفعولە بۆ فعلێکی موقەدەر تێگەی؟ ئاوا لێرەش ئەدعو تۆ بکە یا ئینشایە و تەفسیری بە ئەدعو بکەی بێ بە ئینشا بێ بە خەبەر ئەی نابێت بە ئونادی بەڵام نا هەر ئونادیش هەر ئەبێ بە خەبەر ئەی چی ئەی فعل و فاعلە ئونادی و ئەدعو فەرقی چییە؟ هەر یا لەگەڵ ئیسمێکی مەنسوبە یا عەبدەڵڵا یا یا زەیدو هەر خودی ئەم تەرکیبە مەعنایەکی سەحیحی هەیە بەبێ ئەوەی تەفسیری بکەی. یانی تەفسیر کردنی ناوێت. تەفسیری ناوێت. خودی تەرکیبەکە ئەو مەعنا ئەدات. باشە؟ جا ئەمە بەلای موسەنیفەوە جوملەی ئیسمی و فیعلی ئەوەیە بە ئیسم دەست پێ بکا، ئیسمیە بە فیعل دەست پێ بکا، بەڵام هەندێ تر تەوجیهێکی تریان هەیە بۆ جوملەی ئیسمی و فیعلی، تەوجیهەکەیشیان دەقیقە، ئەفەرموون موسنەد سەیرەکەین لەو جوملە، کەلام و جوملە، جوملە مەسەلەن موسنەد و موسنەد ئیلەیهی نییە، موسنەد لەو جوملە سەیر ئەکەین. ئیسمیەت و فیعلیەت دیاریەکە موسنەد ئیسم بوو ئیسمیە فیعل بوو فیعلیە پێش کەوێ دوا بکەوێ سە ضرب زید و زید ضرب فەرقی چی ئەگەر لە ڕووی مەعناوە هەردووکیان مەعنای حدوثی تایە هەر مەعنای ماضیە بەڵام پێشخستنی ضرب زید بەسەر ضرب لەبەر ئیعتیبارێکی بەلاغیە جاری وایە مەسەلەن کابرا شکی هەیە لەوەی کە زەید لێی دابێتی لە یەک پێشی ئەخە یەعنی بۆ تەئکید کە ئەو لێدەرەکەیە بۆ ئەو ئیعتیبارێ وەیلا ضرب زید و زید ضرب هەر زەید لێی دا هەردووکی وا ناگەیەنێ زەمەنی ماضیە ثبوتی تیا نییە بەڵام زەید ضارب ئەمە بێ بە ئیسمی چونکە موسنەد تیایە ئیسمە ئیتر پێش بکەوێ ضارب زەید بێ. زيد ضارب به هەر اسمي. هەر اسمي. ضرب زيد زيد ضرب هەر فعلية چونکە معنى حدوثي أو ماضية. أو معناك أبو جملة اسمي هي تيانية. ناڵێن جملة اسمي ثبوتي تیایە. ئەی خۆ لەمان نییە. بۆیە ئەو تەوجیهە تقریبا بحسب معنى دقیقترە. ئەوە دقیقتر ئەوە کە مسند سەیر ئەکەی. مسند اسم بۆ اسمیە فعل بۆ فعلیە. ئیتر پێش بکەی و دوا بکەی قەیدی نییە. ئەویان ئەرزەح. چونکە مسندەکە دیاریەکە ئەم جملە ثبوتی تیایە یا حدوثی تیایە. ئەی جملەی اسمی و فعلی فەرقەکەی لە حدوث و ثبوتەکایە. استمراریەتە بەڵێ. وانیە؟ ئەو استمرارەتی تیا نییە ئەم هەیە. وانیە؟ بەڵێ. ئە. جا ئاگات شو لەوە بێ. ئەمەیەتە سەر جملەی ئیتر ئەمە جملەی سادەی بۆ مەعنا کردین جملەی اسمی و فعلی ئەم جارەیەتە سەر جملەی صغرا و کبرا. تێگەی؟ لە صغ جملەی ئا ئەم جملەی کەوا صغرا و کبرای تیایە صغرا و کبرای منطقی نییە صغرا و کبرای نەحویە تێگەی؟ چونکە کەلیمە صغرا و کبرا لە منطقە باعتبار عام و خاص دائم صغرا ئەخەسترە لە کبرا کبرا ئەعەمترە تێگەی؟ بەڵام ئەم بە حەسەب ئەسڵیەت و تەبەعیە دە کامیان تابعی کامیان بن ئەوە فەرعە ئەوە سوغرایە تێگەی؟ باعتباری سوغرا و کوبرا مەنتیقی نیە لەیرە نەحویە. نەحوی. وإذا قيل زيد أبوه غلامه منطلق زيد مبتدای یەکەمە أبوه مبتدای دووەمە غلامه مبتدای سێمە منطلق خەبەری ئەم سێمەیە جا خۆ ئەم مبتدا لەگەڵ خەبەرەکەی ئەویش خەبەرە بۆ مبتدای دووەم ئەو مبتدای دووەمە لەگەڵ خەبەرەکەی بێ بۆ خەبەر بۆ مبتدای یەکەم جا فەرمێ ومنطلق خبر الثالث كغلامه هو والثالث وخبره خبر الثاني يعني غلامه منطلق أبن با خبر بو أبوه. والثاني وخبره أمش خبر الأول. خبر أبوه غلامه منطلق قشت يبي خبر بو زيد. باشا. ويسمى المجموع أم جملانة بقشتي جملة كبرى. يوتر جملة كبرى. جملة كبرى چیه؟ جملة كبرى وهي خبر تيايا جملة بي. هەر جملەیەک خەبەرەکەی جملە بوو ئەوە جملەی کوبرایە. ئەو جملە بە گشتی بە مبتەدا و خەبەرەکەوە کوبرایە. خودی جملەیەک کە ئەبێ بە خەبەر ئەوە سوغرایە. جملەی سوغرا چییە؟ ئەو جملەیە ئەبێ بە خەبەر، یعنی مەوقعەکەی لەوێ خەبەرە بۆ مبتەدایەک. هەر جملەیەک خەبەر بێ بۆ شتێتر ئەو جملە خۆی سوغرایە. ئەو جملە لەگەڵ مبتەداکە بە یەکەوە ئەبن بە کوبرا. تێگەی چۆنە؟ ئێستا ئەڵێ جملەی کوبرایە گشتەکەی. غلامه منطلق جملەی سوغرایە. بەتەنیا ئەوەندە. غلامه منطلق بۆ چونکە ئەمە غلامه منطلق جملەی سوغرایە، ئەبوه غلام منطلق جملەی کوبرایە بە دوو بە اعتبارێک بە اعتبارێکش سوغرایە. غلامه منطلق خەبەر نییە بۆ ئەبوه. بەڵێ. ئێمە ئەڵێن هەر جملەیەک هەر جملەیە خەبەر بێ بۆ شتێتر ئەو جملە خۆی سوغرایە. سوغرا دەبتە سوغرا. کاتە غلام و منطلق سە خەبەر نییە. بەڵێ. ئێوە جملەی سوغرایە. سوغرا. بە ئەبوه غلام و منطلق ئەبێ بە چی؟ کوبرا. ئەبێ بە کوبرا. چونکە لەگەڵ مبتەداکە حسێبیکەی ئەبێ بە کوبرا. کوبرا چییە؟ ئەو جملەیە کە خەبەرەکەی جملەیە. ئێستا ئەبوه غلام و منطلق جملەیەکە خەبەرەکەی جملەیەکە غلام و منطلقونە. بەڵێ. وانییە؟ بەڵێ. هەر جملەیە خەبەرەکەی جملە بێت ئەوە کوبرایە. خودی خەبەرەکە سوغرایە. سوغرایە. باشە؟ بەڵێ. ئەبوه غلامه منطلق. ئیسا ئەم ئەبوه غلامه منطلق جملەیەکە کە خەبەرەکەی جملەیە کە غلامه منطلقە. بەڵێ. وایە؟ بەڵێ. غلامه منطلق کە مادام هەر جملەیەک بوو بە خەبەر سوغرا. سوغرایە. لەگەڵ موبتەداکەیا کوبڕایە. لەگەڵ موبتەداکەیا پێی ئەوترێت جوملەیەک کە خەبەرەکەی جوملەیە. جوملەیەک کە خەبەرەکەی جوملەیە. ئەی غلامه ابوه غلامه منطلق ئێستا جوملەیەکە خەبەرەکەی جوملەیە. وایە؟ بەڵێ. بۆیە ئەڵێ غلامه منطلق بە هەموو ئیعتیبارێ صغرایە. چونکە خەبەرە. بەڵێ. موبتەدا نییە. وایە؟ بەڵێ. وابوه غلامه منطلق جملەی کوبرایە بە نیسبەت غلام و منطلق چونکە غلام و منطلق خەبەرە بۆی. صغرایە کە. صغرایە و بووە بە خەبەر بۆی. بەڵێ. دەی هەر جملەیەک جملە خەبەرەکەی جملە بێ وتمان کوبرایە. بە نیسبەت زەیدەوە ئەبێ بە صغرا. وصغرا بالنسبە الى زید. بە نیسبەت زەید. دەبتە صغرا. بۆ؟ چونکە ابوه غلام منطلق گشتی خەبەرە. خەبەرەکە لە بۆ زەیدی. ئا دەی وتمان هەر جوملەیە خەبەر بێت صغرایە. صغرایە. دەی ئەمە گشتی خەبەرە بۆ زەید. بەم ئیعتیبارە صغرایە. ئەگەر زەیدەکە لە بەرچاو نەگری سەیری دواوە بکەی. کوبرایە. زەید ئەبێ بە ابوه مبتدایە و غلام منطلقیش ئەبێ بە خەبەر بۆیە ئەبێ بە کوبرا بەم ئیعتیبارە. باشە؟ بەڵێ. بۆیە ئەفەرمێ ابوه غلام منطلق جملەی کوبرایە بە نیسبەت الی غلام منطلق و صغرا بالنسبە الی زید چونکە ابوه غلام منطلق ئەبێ بە خەبەر بۆ زید تەعریفی جوملەی صغرایش ئەوەیە هەر جوملەیەک ببێ بە خەبەر صغرایە دێ لێرە ابوه غلام منطلق خەبەرە بۆ زید. پێکهاتەوە گشتی لەوێ صغرا. ومثله قوله تعالی یەکێ لە حیکمەتی ئەم کتێبە ئەوەیە زۆر ئیستیشهاد بە ئایەتی قورئانی ئەکا. عادەتی ابن هشام هەر وایە. رحمة الله عليه. نمونەی ئا ئەم زید ابوه کە ئاوا جوملەی صغرا و کوبرای تیایە بە ئیعتیبارێ کوبرا و صغرا. لكن هو الله ربی. لە وەقفا ئەوەستی لاکیننا لە ڕۆیشتنا ئەڵێی لاکیننە ئەلفیە خۆی لاکین ئەنەیە هەمزەکە حەزف کراوە یعنی أنا هو الله ربي لكن أنا هو الله ربي ئێستا أنا مبتدای یەکەم إذ أصله لكن أنا هو الله ربي وإلا قيل لكنه ئەگەر ئەو لكن ە أنا نەبێت زەمیریش لاز ئەوێ زەمیری غائب دانێ لكنه هو اللە ربی تێگەی؟ لكن أنا هو اللە ربی ئاوایە سە أنا مبتدای یەکەمە هو مبتدای دووەمە اللە مبتدای سێیەمە ربی خەبەرە خەبەرە بۆ اللە اللە ربی لەیرە خەبەرن بۆ هو هو اللە ربیش خەبەرن بۆ أنا بۆ أنا ئاوا وصلى الله على سيدنا محمد.